سیتی لابی سلێمانی. ئێمە ئەگەر بمانەوێت شارەکانمان پێش بخەین، پێویستە کاری پێکەوەیی و گیانی هاوبەشی و خۆبەخشی پەرە پێ بدەین تا فراوانتر و بە مەودایەکی دوورتر بیر لە بەرژەوەندییەکان بکەینەوە و چارەسەری کێشەکانیش بە عەقارێک بەرین بەرژەوەندی گشتی تێدا لەبەرچاو بگیرێت. سیتی لاب بریتییە لە شێوازێکی نوێ لە بەکارهێنانی کۆمەڵێک ئامڕاز و هۆکاری تایبەت بۆ پێکەوە بەستنی زانکۆ، کەرتی گشتی و کەرتی تایبەت و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و چڕکردنەوەی هەموو هەوڵەکان و ئاڕاستەکردنیان بۆ چارەسەرکردنی کێشەکان لەسەر ئاستی شارەکان. سیتیلاب پردێکە و دەبێتە پێگەیەک کە خوێندکاران و مامۆستایان و خاوەن بەرژەوەندیەکان بەیەک دەگەیەنێت و بۆ کارکردن لەسەر کێشەیەکی ڕاستەقینە کە لە شاردا هەیە و چارەسەری دەکەن یان ڕێنمایی لایەنی پەیوەندیدار دەکەن. بیرۆکەی ئەم پڕۆژەیە لە زانکۆیەکی هۆڵەندی وەرگیراوە بە ناوی، Saxion University، کە لە ساڵی 2015 وە ئەم پڕۆژەیە جێبەجێ دەکات. کاری پێکەوەیی و کاری کارکردن بە تیم هۆکاری سەرەکی بەرهەمهێنان یاخود هێنانەکایی سیتی لابی سلێمانییە کە پشتگیریمان کردووە و پڕۆژەکەمان بە خۆشحاڵیەوە لەگەڵ کۆمەڵێک دۆست و ئازیز و خەمخۆرانی وڵاتی خۆمان لەگەڵ کۆمەڵێک دۆستی دیکەی وڵاتی هۆڵەندا و پسپۆڕان لەوێ هێناوەتە بوونەوە و سوپاس بۆ خوا ئیستا سیتی لابی سلێمانی لە کارکردنایە بە هاوبەشی زانکۆی سلێمانی بە هاوکاری زانکۆی ساکسۆنی هۆڵەندی کۆمپانیای موڤ مۆبیلیتی لەگەڵ نووسینگەی ڤیو گروپی ڕاوێژکاری ئەندازیاری. ئێمە پاڵپشتی ئەم پڕۆژەیە بووین، ئەوە بوو لە پڕۆژەکە تەقریبەن دوو ساڵی وابزانم خایاند تا گەشتە ناو زانکۆی سلێمانی لە کۆبوونەی چواری یەکی 2017 بە سپاسەوە بەڕێز کاک دکتۆر ڕەزا سەرۆکی زانکۆ یارمەتیین مەجالیە کە توانیمان ئەو بیرۆکەیە لەوێ باس کەین لە زانکۆی سلێمانی ئەو بوو دوای ئەوە بوو بە عەقدێک و چووە بواری جێبەجێکردن. دیارە لە سەرەتای دواهەمین ساڵی 2016 حەڤەوە پڕۆژەیەک لەلایەن کۆمپانیای ڤیو پایۆنەرەوە پێشکەش بە زانکۆی سلێمانی کرا بۆ دامەزراندنی سەنتەرێک بە ناوی ستیلا بۆ لەگەڵ زانکۆی سلێمانی و ئێمە ئەو فکرێ و ئەو پڕۆژەیەمان خستە ئەنجومەنی زانکۆوە بۆ ئەوەی پەسەندی بکا و خۆشبەختانە لە مانگی یەک ئەو پرۆژەیە پەسەند کرا. ئیشکردن لەسەر دامەزراندن و جێبەجێکردنی پڕۆژەکە لە کۆتایی ساڵی 2015 دەستی پێکرد و بە شێوەیەکی فەرمی کارەکانی لەگەڵ زانکۆی سلێمانی لە برواری یەکی دووی 2017 دەستی پێکرد دوای واژووکردنی گرێبەست لەگەڵ سەرۆکی زانکۆی سلێمانی. من وەک رێکخەری پڕۆگرامی سیتی لاب کە لەلایەن سەرۆکایەتی زانکۆی سلێمانی بە ئەماهەنگی لەگەڵ کۆمپانیای ڤیو پایۆنێر دانراوم بریتییە لە بەڕێوەبردن و رێکخستنی پڕۆگرامی سیتی لاب لە نێوان زانکۆی سلێمانی و کۆمپانیای ڤیو پایۆنێر بێگومان سیتی لاب رۆڵێکی زۆر گەورە دەبینێت لە چارەسەرکردنی هەموو ئەو کێشانەی کە لە سەر ئاستی شاری سلێمانیدا هەیە بە شێوەیەکی بنەڕەتی و زانستیانە بە بەشداری پێکردنی مامۆستایان و خوێندکاران و شارەزایان و پسپۆڕان لە بواری ئەندازیاری و هەموو بوارەکانی تر کە پڕۆگرامی سیتی لاب دەیگرێتە خۆی. کۆمپانیای ڤیو پایۆنیر بە هاوبەشی زانکۆی سلێمانی، زانکۆی ساکسیونی هۆڵەندی، کۆمپانیای موڤ موبیلیتی، نووسینگەی ڤیو گروپی ڕاوێژکاری ئەندازیاری، سیتی لاب بەڕێوە دەبەن. ئێمە وەکو نووسینگەی ڕاوێژکاری ڤیو گروپ پاڵپشتی سەرەکی پڕۆژەی سیتی لابی سلێمانین. لە ڕووی مرۆیی و داراییەوە پاڵپشتی پڕۆژەکە ئەکەین. بە تایبەتیش دوای بینینی ئەم پڕۆژەیە لە وڵاتی هۆڵەندا لە زانکۆی ساکسیۆن کە بە شێوەیەکی پراکتیکی بینیمان خوێندکاران و مامۆستایانی ئەو زانکۆیە چۆن کێشەی شارەکانیان تاوتوێکەن و مناقەشەیەکەن بە باشمان زانی هاوکار بین لە پڕۆژەکەیا. پەیاممان بۆ ستیلابی سلێمانی ئەوەیە کە هەنگاو بە هەنگاو کار بکەن بۆ پەرەپێدان و هاوکاری لەگەڵ سێکتەرە جیاوازەکان و هاوبەشەکانیان لە سلێمانی و ناوچەکەدا بۆ ئەوەی خوێندکاران و ستافەکان زیاتر لە یەکترەوە فێربن. کوردستان ئەوەی کە من ئەیبینم توانایەکی شاراوەی گەورەی هەیە، چونکە من شارە گەورەکانی سلێمانی و هەولێرم بینیوە و سەردانم کردوون و چەندەها کار هەیە کە دەتوانین بەیەکەوە بیکەین بەهۆی هەبوونی توانایەکی بەسوودی باش و خەڵکی زیرەکەوە و بە ئاشناکردنیان بە زانیاری و شارستانیەتی خۆرئاوا سوودێکی زۆریان ئەبێت بۆ بنیادنانی داهاتوویەکی گەش بەڵام یەک شت هەیە کە پێویستە بیزانین بریتیە لە پلان دانان پلان دانان پلان دانان. ئێمە توانی یارمەتیان بەین. لە ڕاستیدا ئێستا دامەزراوە و کار ئەکات لەگەڵ خوێندکاران و کەرتی گشتی و کەرتی تایبەت و ئەم یەکگرتنەش تا ڕادەیەک شتێکی تازەیە و پێویستە ئێمە زیاتر بەرەو پێشی بەرین. لە ڕاستیدا ئێمە زۆر خۆشحاڵین کە بیرۆکەکە لە هۆڵنداوە سەری هەڵداوە و کوردستانیش یەکێک بووە لەو شوێنانەی کە پێی سەرسام بووین و ئێستاش لەوێ کاری پێ ئەکەین. هەموو جۆرە کێشەیەک دەتوانرێت بهێنرێتە سیتیلابەوە هەرچۆنێک بێت، کە باکگراوندێکی باشە بۆ ئێمە. بۆ نموونە لەسەر شوێنی ئاشی بایەک تا پرسیاری دوکاندارێک کە چۆن چارەسەری شەقامێک بکرێت لە ناوجەرگەی شاردا. کێشەکان دەتوانرێت بهێنرێن لەلایەن کەرتی گشتی و ڕێکخراوە ناحکومییەکان و بازرگانەکان کە هەندێک کات دەبنە هاوبەشێک و هاوکارێک بۆ سیتی لاب. پێگایەکە کە تیایا خوێندکارەکان لەگەڵ دنیای دەرەوە پێکەوە هەماهەنگی ئەکەن بۆ نمونە ئەگەر جەکشتۆمان لێرە لە شاری لایدنە لە هۆڵەندا جەکشتێکمان هەیە ئەم جەکشتە ئەگەر کێشەیەکی هەبێت کێشەکە ئەخرێتە ستیلابەوە خوێندکارەکان بیرۆکە خۆیان پێشکەش دەکەن. سیتی لاب گرنگی و کاریگەری زۆری دەبێت و چەند لایەنێک سوودمەند دەبێت لەم پڕۆژەیە، هاونیشتیمانیانی هەرێمی کوردستان بە گشتی و شاری سلێمانی بە تایبەتی، خوێندکارانی زانکۆی سلێمانی و زانکۆکانی دیکەی پارێزگای سلێمانی، کەسانی بە ئەزموونی پیشەیی لە دام و دەزگا و فەرمانگەکانی سنوورەکەدا. سیتی لاب ئامڕازێکی فێرکردنە و لە هەمان کاتدا ئامڕازێکی چارەسەرکردنی کێشەیە بۆ پێکەوە کارکردنی کەرتی گشتی و کەرتی تایبەت. چارەسەرکردنی کێشەکانی کۆمەڵگا لە ڕێگەی زانکۆوە، دۆزینەوەی چارەسەری بنەڕەتی و زانستی بۆ ئەو کێشانەی کە دێنە ئەم تاقیگەیەوە، زیادکردنی گیانی پێکەوە کارکردنی خوێندکاران و شارەزایان و پیشەیەکان، دۆزینەوەی توانا شارەوەکان، بەهێزکردنی گیانی کاری خۆبەخشی. بواری کارکردن، پەرەپێدانی بوارەکانی ئەندازیاری و بەتایبەتی پلانسازی، گواستنەوە، هاتوچۆ، ئاو، ژینگە، سەلامەتی و تەندروستی، یان هەر بوارێکی دیکە کە سوود بە پێشخستنی شارەکە بگەیەنێت. سیتیلاب دەبێتە سەکۆیەک بۆ کۆکردنەوەی شارەزایان و کەسانی بەئەزموون و کەسانی ئەکادیمیا و خوێندکاران بە شێوازی خۆبەخش و بە هاوکاری هەموو لایەک لە دەرەوە و ناوەوەی هەرێم و بە هاوبەشی چەند دەزگایەکی ئەوروپی شارەزا لە بواری سیتی لابدا. وەک سەرەتایەکی تازە ئیشێکی زۆر باش بکەین کە وەک یەکەم کارمان بەڕاستی زۆر دڵمان پێی خۆش بوو یەکەم جار بوو وەک ئەندازیارێک کار بکەین. سوودی ئەم پڕۆژەیش لەوایە کە ئێمە وەکو خوێندکارێک کردوومانە بە پڕۆژەی ساڵمان کە پڕۆژەی کۆتایی ساڵە دواتریش خبرەیەکی پێ بەخشیوین کە ئێمە بتوانین لە بوارێکی ئەکادیمیەوە بچینە سەر بوارێکی عەمەلی چۆن بتوانین ئەو توانایە لە خۆمانە ببینینەوە کە لە پرۆژەیەکە بیخەینە گەڕ. وەکو خوێندکارێکی قۆناغی یەکەم کە ئیشێکی بەو شێوەیە پراکتیکیم کرد هەم ئەزموونێک بوو بۆ من و هەروەها motivate ی کردم کە لەمەودوا کاری volunteering بکەم. لە کۆتاییدا ئەمەوێت ئەوە بڵێم کە ئێمە درگامان کراوەیە و زۆر زۆر خۆشحاڵ دەبین بۆ کە هەر خوێندکارێ وە یاخود هەر مامۆستایەکی بەڕێز و ئەندازیاران کە هەر فکرەیەکیان لە مێشکا هەبێ بتوانن برەوی پێ بەن و بە جۆرە بە جۆرەکان خزمەتی شاری سلێمانی کە تەقدیمی سیتی لابی بکەین تاوەکو لەو ڕێگەیەوە ئێمەش بتوانین ئیشی پێویستی بۆ بکەین و بتوانین جێبەجێی بکەین و سوودی هەبێ بۆ شارە خۆشەویستەکەمان. کۆمپانیاکان چۆن بتوانن خزمەت بە زانکۆ بکەن یا زانکۆ چۆن خزمەت بەو لە ڕێگای ئەو کەسانەی کە شارەزاییان هەیە لە بوارەکان لە هەموو بوارەکانە چۆن خزمەت بە شاری سلێمانی بکەن و هەروەها ئەبێتە ڕەبتێک یاخود ئەبێتە پردێکی پەیوەندی لەگەڵ زانکۆکانی دەرەوە و ئیشەڵا سەرکەوتووە بن و هیوای سەرکەوتنیان بۆ خواست. تەمەنای وا ئەکەین بۆ شاری سلێمانیش پڕۆژەیەکی سەرکەوتوو بێت و هیوای سەرکەوتنی زیاتریان بۆ ئەخوازین. ئێمە ئەتوانین هەردوولامان کار بکەین بەیەکەوە بۆ خوێندکاران لە زۆرترین پرۆژەدا. بەڵێ، من بڕوام وایە کە ئێمە ئەتوانین پشتگیری یەک بکەین کە ئەویش بە دەستپێکردن بە پڕۆژەیەک یان دوو پڕۆژە. گروپی خوێندکارەکان و مامۆستاکان بەیەکەوە ببەستینەوە لە ڕێگەی سکایپەوە. کە ئێمە هەردوولامان لەیەکەوە فێربین و دەبێتە هاوکارییەکی ڕاستەقینە. بەڵێ، لە ڕاستیدا ئەمە زۆر تازەیە هێشتا، بەڵام کاتێک کە گەڕێمەوە بۆ ڕابردوو، ئێمە وەک کۆمپانیا هەمیشە پەیوەندییەکی باشمان هەبووە لەگەڵ زانکۆکان و خوێندکاران. بۆ دەستپێکردن بە بیرۆکەیەک و ئیشێکی تازە، ئەگەر بتەوێت سەرکەوتوو بیت، ئەوە پێویستە خوێندکاران و زانکۆکان پێکەوە لەگەڵ کەرتی گشتی و تایبەتدا کۆبکەیتەوە، کە ئەمەش بە تەواوەتی ئەو شتەیە کە ئێمە لە هەرێمی کوردستاندا کاری بۆ دەکەین و و من زۆر شانازی پێوە دەکەم. لە ئێستادا ئێمە وەکو کۆمپانیای ڤیو پایۆنێر کە خاوەندارێتی لە پڕۆژەی سیتی لاب دەکەین، بە هەموو ئەو کەسانەی کە پسپۆڕن لە بوارە جیاوازەکانە دەڵێین هەچ کەسێک دەیەوێت خزمەتێک بە شاری سلێمانی بکات و خزمەتێ بە نیشتیمانی خۆمان بکات، دەرگای سیتی لاب واڵایە و دەتوانین پڕۆژەکانمان لێرەوە جێبەجێ بکەین. پشت بەخوا پڕۆژە و توێژینەوە لە ئێوەی بەڕێز، پاڵپشتی و بەڕێوەبردن لە ئێمە، ئەتوانین بە هەموومانەوە سیتی لاب بەکار بهێنین بۆ خزمەتکردن و برەوپێدانی پڕۆژەکانمان و توێژینەوەکانمان لە ڕێگە ئەم میکانیزمە نوێیەوە کە پاڵپشتییەکی ناوخۆیی و پاڵپشتییەکی ئەوروپی و هۆڵەندیی لەگەڵایە.